بەڕێزان دووبارە سڵاوتان لێبێ و فەرم بەردەوامی لەگەڵتان بەڕێز دکتۆر جعفر بەپێی تحلیل و قسەی بەڕێزان بێت بەپێی قسەی عەتا قەرەداغی بێت گۆڕان وێنای دووەمی یەکێتیە ڕووناکبیران لە ئەوە من نایڵێم کاکە ڕەنج کاک بەختیاری ڵێ ئەوە قسەی کاک بەختیار نووسیوێتی باشە لە هاوڵاتی لە ئاوێنە بڵاوبێتەوە گۆڕان گۆڕان وێنای دووەمی یەکێتیە لە کۆتاییدا ڕەنگە یەکێتیەکی تر خۆی بەرجەستە بکە ئەمجارە بە ناوی بزوتنەوەی گۆڕانەوە ڕووناکبیرانیش زۆر دەستداگریەکەن لە ڕەخنەگرتن لە یەکێتی و پارتی و حزبی دەسەڵات بەڵام زۆر بۆ نمونە نەرمونیانترن و تا ڕادەیەکی زۆر لە تحلیل و ئەنەلایزکردنی و فۆرمۆلەکردنی ئۆپۆزیسیۆندا مەسەلەن خۆیان ئەدزنەوە لە کۆمەڵە پرسیاری جەوهری ئێستا کاتەکە هی تۆیە من نەمەویست دابەشبوونەکە دابەشبوونێکی ئایدۆلۆژی بێ بەڵام لەبری کەسێکی سەر بە بزوتنەوەی گۆڕانی دەرفەتە ئێم وەڵامت چییە بۆم قسان بەڵێ من سەرەتا دەمەوێت قسە لەوە بکەین بەڕاستی ئێمە گەر قەراری ئەوە بدەین کە هەموو هێزێکی سیاسی کە لە ناوی خۆیدا جۆرێک لە ئینشقاق و جۆرێک لە جیابوونەوەی تێدا دروست دەبێت و هەمان وێنەی خۆی جارێکیکە دووبارە دەکاتەوە و هەمان ئەم کلتورە جارێکیکە ناتوانێت شتێکی جیاواز پیشان بدات و هەمان نمونە و هەمان نموزەت پێشکەش دەکاتەوە لەبەر بە پاساوی ئەوەی کوڕی ئەم کلتورەین کوڕی ئەم ژینگە کۆمەڵایەتی و سیاسی و لە ناو کۆی ئەم ئەم سیستەمەدا پەروەردە بووین بەڕاستی ئێمە دەبێت بە خۆشمان بڵێین ئێمەش ئێمەش دەبینەوە دووبارە دووبارەوە بووی هەمان ئەو شتە ناشیرینانەی کە کەواتە زۆر هەر جار کەس لە ڕۆژنامەکاندا وتبێتی وەکو دەنووسرێن. کەسێکی ئەمە ئەگە گۆڕانخواز بۆ بێ حیزب ڕاستە نامەنتقیە ئەمە ئەگە بۆ حیزب ڕاست بێ بەڕاستی بۆ بۆ ڕووناکبیریش ڕاستە یان ڕووناکبیرەکانیش دووبارە بووی هەمان ئەو وێنە ناشیران کە ڕۆژانە ئێمە لە جەریدەکان زۆر جار شتی وا کە شتی نووسراوی سەر ڕووپەڕی ڕۆژنامە نینە بەڕاستی ئەوانن کە شاباش دەکەن یعنی ئێمە ناشێ بەم مەنتیقە لە بزوتنەوەی گۆڕان بڕوان یەکەمیان لەبەر دوو شت یەکەم لەبەرەوەی بزوتنەوەی گۆڕان بزوتنەوەیەکی نا ئایدیۆلۆژیە تا ئەم ساتە وەختە بزوتنەوەیەکە هەڵگری ئایدیۆلۆژیایەکی دیاریکراو نییە و بزوتنەوەیەکە بەڕاستی هەمووی لە ناویچێتیەوە نەهاتۆتە دەرێ ئێمە بە هێندێک جار بەڕاستی بە منطقی و مەوزوعی سەیری بزوتنەوەی گۆڕانیش بکەین من یەکێک بووم لە ناو ناویچێتی نەبووم بۆ خۆم باش ئەسڵەن ساڵی 2005 من دەنگم بە یەکێتیش نەداوە دەنگم بە پارتیش نەداوە ئیدی بۆ لەسەر یەکێتیم حساب دەکەن دوای یەکێتیش خۆ کاکە یەکێتیش من تێناگەم یەکێتیش چییە یانی یەکێتیش ئەو شتە ناشیرینە نییە کە ئێمە پێمان وا بێ ناو یەکێتیا تێ دەرێ ئیدی یەکێتی هێن ناشیرنە دەبی شتەکان هەر ناشیرن بنێ ناو یەکێتیش دێتە دەرێ لە ناو یەکێتیشدا دیمەنی جوان هەیە شتی جوان هەیە بەڵام ڕەنگە وێنەی ناشیرنیش هەبێ لە ناو کەواتە پێت یەکێتیدا. وایە هەر ڕووناکبیرێک بێت واقیعەکەی نەپێکاوە لەو تەحلیلە؟ من پێم وانیە نەخێر پێم وانیە لەوەدا بە بە مەوزوعی قسەی کردبێ. خاڵێکی تر کە دەمەوێ من قسەی لەسەر بکەم جیاوازی نێوان ئۆپۆزسیۆن و دەسەڵات کە قسەی لەسەر کرا بەڕاستی من قسەم لەسەر ئەوە نییە کە ئۆپۆزسیۆن فریشتەیە و قسەم لەسەر ئەوە نییە کە گۆڕان وێنەی مەلائیکەتی لەم دونیادا دروست دەکات. لە هەوڵی ئەمەدایە. لە هەوڵی ئەمەدایە ئەم نیشتمانە جوان بکات، لە هەوڵی ئەمەدایە کۆمەڵێک کەموکورتی لەم نیشتماندا هەیە باشی بکات. چەند مۆفەقە، چەند مۆفەق نییە ئەوە خەڵک دەبێت دواجار بڕیاری لێ بدات لە ئەنجامەکانی. ئەمەی کە ئێمە قسەی لەسەر دەکەین، من وەکو کەسێک لە ناو بزوتنەوەی گۆڕاندا و هەموو ئەو هاوڕێیانەم کە کە سەروکاریان لەگە کاری نووسین و ڕووناکبیری و لەگە سەقافەتدا هەیە کە کە ئێمە لە یەکتریەوە نزیکین، بە یەک ئامانج کار دەکەین، ئێمە لە نێوان دوو شتدا جیاوازی بکەین، هێزێک کە قەمع دەکات و هێزێک کە دەیەوێت فەزای ئازادی فراوان بێت لەم نیشتمانەدا، هێزێک کە پەلامار دەدات لە ڕێی عەسکەرەوە و هێزێک کە دەیەوێت خۆدەربڕین و تەعبیر لە خۆکردن و ڕووبەرەکانی ئازادی، پانتایەکانی ئازادی لەم نیشتمانەدا گەورەتر بکاتەوە. زۆر باشە. ناوی ڕووناکبیرێک هات کە خۆی لێرە نییە، لەبەرئەوە جارێکی تر پرسیاری لەسەر ئەکەمەوە ئەویش فاروق ڕەفیق بوو. تۆ پێت وایە فاروق ڕەفیق بە تایبەتی بەر دەرکی سەرا، سەرای ئازادی زۆر متعاتف بوون لەگەڵ پەیامەکانی ئۆپۆزسیۆنا. تۆ پێت وایە مەسەلەن فاروق ڕەفیق وەکوو کەسێکی چالاک لە بەر دەرکی سەرا خەریکی بەرهەمهێنان و خەریکی دروستکردنی موجتەمەعی مێگەل بێ؟ ئەرکی ڕووناکبیر و ئەرکی موعارەزە لێرەدا چییە؟ پشتیوانی لەم ڕەئیە بکات کە قەمع دەکرێ و ئێمە ئەوەمان کردووە. ئێمە پشتیوانیمان لەو ڕەئیە کردووە کە قەمع کراوە. ئەمە هەموومان شاهیدین. شتێکی زۆر جوانی ڤۆڵتێر هەیە کە بۆ ڕۆسۆی ناردووە. باشە نامەیەکی بۆ ناردووە. پرسیارەکەم ئەمبەخشی من فریای ئەو بەڵێ. نامەیە ناکەوم ئەوی بەڵێ. نامەی کە ڕۆسۆ بۆ ئێمەش واز لێ ڤۆڵتێری دێین. ناردووە. بەڵام بەڵام تۆ پێت وایە مەسەلەن سەرای ئازادی بەر دەرکی سەرای سلێمانی شوێنی و شوێنی بەرەمێنانی مەسەلەن موجتەمەعی مێگەل بووبێت؟ بە هیچ جۆرێک نەخر. لەبەرئەوەی سەرای ئازادی سەرای ئازادی ئەنجامە. نەک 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 هۆکار زۆر هۆکار نەبوو سپاست دەکەم. یانی ئەنجامی سیاسەتی چەوت و سیاسەتی پەلامار بوو بۆ سەر کەرامەتی ئینسانی ئەم نیشتمانە بۆ سەر یەک ئازادی کۆمێنتم هەیە هاوڵاتیانی جوملەکەی ئەوە ئەم ڕاست بکەمەوە نیشتمانە کاکە ڕەنج بۆیە ئەزانی جوملەکەی کاک بەختیار چۆنە لە نەوا لێی دەپرسن ڕات چیە بەرامبەر بەوەی فاروق ڕەفیق دەیکات لە بەردەرکی سەرا ئەڵێ دیسانەوە ئەویش مێگەل بەرهەم دەهێنێتەوە. باشە بەڵام مەبەستت چییە مەسەلەن نە نە ئەو دەڵێ کۆمەڵێ چی؟ ڕستە مەسەلەن مەبەستت مەبەستم چییە چۆنە کە کاکە ئەو ڕستەکانی تەحلیلێکە ئەوان من ڕەئی جەنابتم هەیە بۆ قوربان نموونە با عەرزی جەنابت بکەم منەوە مەبەستم لە ئەو ڕووناکبیرەی کە مەسەلەن تۆ ڕووناکبیرێک بۆ خۆم من لەو کەسانەم قەناعەتم هەیە ئەگەر یەکێک شوناسی ڕووناکبیری هەبێ و بڕوای بەوە بێ کە ڕووناکبیرێکە ئیشی ڕووناکبیر بیرکردنەوە و نووسین و ڕەخنەگرتنە من بەلامەوە سەیرە ئەوە ئیشی سەرکردە سیاسیەکان و خەتیبە سیاسیەکانە بەڕاستەکەی کە خەریکی خوتبەدانن ئەوە ئیشی هەتا کاک جەعفەر کە ئەندامێکی دیاری بزوتنەوەی گۆڕان و نوێنەری ئەو بزوتنەوەیە و بە دەنگی ئەو بزوتنەوەیەوە بە دەنگی خەڵک چۆتە ناو پەرلەمانی کوردستانەوە هەموو ڕۆژێ بچێت لەوێ خوتبە بدا و خەڵک کۆ بکاتەوە بەلای منەوە کارێکی ئیعتیادیە سەربارەوەی پیاوێکی ئەکادیمی ڕووناکبیرە چونکە ئەم هەوێکەی خۆی ئاشکرایە کە ئەمە ئێستا سەر بە لایەنێکی سیاسیە بەڵام بۆ عەتا کە ئیدیعای ئەوە دەکا وەکو ڕووناکبیرێک کە چاودێر و ڕەخنەگر بێت لەسەر واقیعەکە دەبێت تۆ لێم بپرسی ئایا ئەو پاڵنەرە بە ڕاستی پاڵنەری بەرگری کردنە لە داواکاریەکانی خەڵک کە وام لێ دەکا بچم خوتبە بدەم یا منیش تموحێکی زاتیم هەیە و دەمەوێ وەکو کاک جەعفەر ببم بە سەرکردە ببم بە زۆر ببم بە سپاست بەرپرس دەکەم من من پرسیارەکەی من لێرەیە. باشە باشە لەبەری ئەو بەڕێزانە لێرە نین لەوانەیە لە بەڵێ ئایندەیەکی نا زۆر هەمووی نزیکا هاوڕێمانن دیالۆگی هاوڕێی خۆمان دیالۆگی بەڵام ئێمە تایبەتیم ڕەخنە لە لەگەڵا خۆمان ناهەبێ دەگرین لە هەموومان. بەڵام بەڵام پرسیارەکە لە جێی خۆدایە مەسەلەن هەقە ئیتر میدیای کوردی ئەو پرسیارانە زۆر لەوەش بە ڕاشکاوانەتر بکا و ڕووناکبیرانی بە کوردیش بەم دڵنیایی. ڕۆژگارە هەموو سیاسییەکان و بزوتنەوەی گۆڕان و پارتی و یەکێتی هەر هەموویان ماتریاڵی تەحلیلەکانی ئەوان و ڕەخنەگرتنی ئەوانن، ئەمانیش پێویستە تەحلیل لەسەر ئەم بکرێن. کارەکتەرانەش مەسەلەن قسە بکرێ و بە بەلای تاکید. منەوە شتێکی زۆر پۆزەتیڤە، ئێستا بەڕێزان فەرموو. دەبێ ڕۆشنبیر لە کوردستان دابەش کرێ بەسەر سێ قۆناغدا، قۆناغی یەکەم پێش ڕاپەڕینە مەزنەکە، قۆناغی دووەم دوای ڕاپەڕینەکە، قۆناغی سێیەمیش دوای حەڤەی شوبات واتە حەڤەی دووی ئەم ڕووداوەی کە لە کوردستانا ڕوویدا. بەڕاستی ڕۆشنبیران بە تەواوەتی لە خۆیان یەکلایی کردەوە کە بێنە ناو کۆمەڵگاوە یان لە بەرەیەکی ترا بمێنەوە. ئەمە تێبینییەکەم. پرسیارێکم بۆ مامۆستا عەتا ئەوەیە ئایا عەفوو بۆ مامۆستا هەڵکەوت وتی دەسەڵات هەر دەسەڵاتە چ کاتێک دەسەڵات هەر دەسەڵاتە کە دەسەڵاتێک هێزی هەیە چەکی هەیە توانای هەیە بەراوردی بکەین لەگەڵ چەند هێزێکی سیاسی کە هیچیان نییە هیچ دەسەڵاتێکیان نییە هیچ بوارێک و ئابووریەکیان بەدەسەوە نییە ئەمە بەراوردێکی بێویژدانانەیە بەڕاستی ئەمە دوو تێبینەکەی من بوو زۆر دەستان خۆش سپاس بێت. بۆ بەڕێزتان فەرموو. ڕێکەوت پرسیارێکم بۆ کاک هەڵکەوت هەیە من بەڕاستی زۆرم لا سەیرە کاک هەڵکەوت قسە لەسەر ئەوە کە کەوا ئەو حەقە ئەو مافە نادا بە ڕۆشنبیر کە قسە لەسەر کەموکوڕیەکانی کۆمەڵگا دەسەڵات بکا و پەنجە نەخاتە سەر برینەکان ئایا بەس کوا ئەگەر لە ئەمە کوێ وای وتووە؟ ئەمە کاری ڕۆشنبیر نەبێ کە دەست خاتە سەر برینەکان و کاری بەوە باشتریان بۆ دۆزێتەوە و باسی چاکسازی و باسی لەلایەکەوە گەندەڵەکانی دەسەڵات و ماف و حەقی خەڵک بکە ئایا ڕۆشنبیر ئیشی چییە؟ ئەمە ئەوە و لە خۆشی لە سەرەتای قسەکانیا باسی کرد کەوا ئەو هەقی بە ڕۆشنبیر دا کەوا ڕۆشنبیر بۆی هەیە قسە لەسەر هەموو کایەکانی کۆمەڵگا بکا ئایا بۆ بۆچی بۆی نەبێ کە ڕەخنە لە دەسەڵات بگرێ؟ سپاس سپاستان. کاکە ڕێکەوت. فەرموو بەڕێز. پرسیارەکەی من بۆ کاک جەعفەرە کاک جەعفەر ناوی ڕاستی خزمەتە؟ سەرخێڵ بەڵێ. کاک جەعفەر زەربێکی ڕاست و چەپی بەسەر حیزبەکانی ناو دەسەڵاتا هێنا کە ڕێگە نادرێ بە ڕۆشنبیرەکانی ناو دەسەڵات ڕەئی خۆیان دەرببڕن و پڕۆژەی خۆیان هەبێ و مەفهومی خۆیان بگەیەنن. پرسیارەکەی من لێرەدایە کە ئەم حیزبانەی ئێمە ئەونە دیکتاتۆرن، ئەونە سەرکوتکەرن، بۆچی هەتاوەکو ئێستا چ پارتی چ یەکێتی زۆرینەن لە هەرێمی کوردستاندا؟ ئایا خەڵکی ئێمە ئاستی ڕۆشنبیری ئەونە کەمە؟ زۆر سپاس مەفهومە. فەرموو. پرسیارەکەی من بۆ مامۆستا هەڵکەوتە لە سەرەتای قسەکانە بەڕێزی خۆی وتیتی ڕۆشنبیر یعنی خۆی لە شتێ هەڵدەقورتێنێ کە کاری ئەو نییە لە هەمان کاتا خۆی ئەڵێ کەسێکی ڕەخنەگرە مەبەستی ئەمەوێت ئەو ڕستەی خۆی ڕوونکاتەوە زۆر سپاس بۆ بەڕێزتان فەرموو. ڕزگار پرسیارێکم بۆ کاک عەتا ئایا ئەتوانین بە هەر ڕووناکبیرێن بڵێین ڕووناکبیر بە ڕاشکاوی ئەگەر وەڵام بەیتەوە بە هەموو ڕووناکبیرێ بڵێین ڕووناکبیرە؟ باشە. وە ئایا کۆمەڵگەی کوردی لەم فەزای ئێستای بە بوونی ئەم ڕووناکبیرانە بەرەو کوێ هەنگاو ئەنێت؟ زۆر سپاس. دەست خۆش. فەرموو دوا پرسیار. تەنها یەک پرسیارم بۆ کاک هەڵکەوت هەیە ئەویش ئەوەیە کاتێک کە هەر وڵاتی ئەڵمانیانینەوە. بەرچاو خۆمان کاتێک کە ئەڵمانیای غەرب و ئەڵمانیای شەرق یەکیان گرتەوە سەرکردەکەی ئەڵمانیا چوو هاتە ناو ئینەکەی کاتێک کە ڕووخا بوو سەراپای ئەڵمانیا نەمابوو و وتی یەکێک لە پاسەوانەکانی قوتێک ساردێکی خواردەوە قوتوەکەی هەڵا عەرزەکەوە بەڵام سەرکردەکە قوتوەکەی خستە ناو تەنەکەی خۆڵەکەوە وتی ئێمە ئەڵمانیا لەم دەقەوە بنیاد دەنێینەوە کەواتە ئەو هەموو ڕۆشنبیرە ئەو هەموو کەساتیە گەورە لە ئەڵمانیادا هەڵکەوت بەڵام پرسیارەکەی من لێرە ئەوەیە باشە ئێوە بۆ لە 91 ئەوەتان نەکرد بۆ لە 96 ئەوەتان نەکرد بۆ لە 2003 ئەوەتان نەکرد بۆ لە دوای حەڤەی شوبات ئەوەتان نەکرد منی چونەوە زۆر سپاس. بەڕێزان فەرموو بەردەوامین لەگەڵتان کاک هەڵکەوت وەڵامت چییە بۆ دوا پرسیار؟ لە ڕاستیدا ئەو ئەو باسی ئەزمونێکی کرد ئەڵێ ئێوە بۆ بەر لە ینی ڕووناکبیر من یەکێ لەو تێبینانەی ئەمەوێت دەری بڕم بۆ من وەکو خوێنەوارێ قساکەم بە وەکو ینی ڕووناکبیر خۆی پێناسەیەکی زۆر گەورەیە پێم وایە تێڕوانینی ڕووناکبیر و هەڵوێستی ڕووناکبیر لە حەڤەی شوباتەوە دەست پێ ناکا. لەبەرئەوەی ڕووناکبیری ئەم وڵاتەی ئێمە هەم بەو برادەرە بەڕێزانەوە، بەس گوێم لێ بگرە، بەو برادەرە بەڕێزانەوە بە ئێمەشەوە، ئەگەر یەکێ ئاگاداری نووسین و هەڵوێست و قسەکردنەکانمان بێ، لە قۆناغی جۆربەجۆرا لەسەر هەموو ئەو دیاردانە قسەمان کردووە و لەسەر هەموو ئەو حاڵەتانە قسەمان کردووە. تۆ ئەگەر وەکو ڕووناکبیریش سەیرم نەکەی، وەکو خوێنەوارێک سەیرم بکەی، ئەگەر سیاسییەک، لە ئەوروپا قوتویەکی هەڵگرتبێ خستبێتیە ناو تەنەکەی خۆڵەکەوە، من هەر یەکێ لەو ئیشە بەسیتانەی لە کوردستان کردوومە سستەمی هاتوچۆم چاک کردووە. واتە یانی هەر یەکەو لە بوارێ لە بوارەکانا شوێن پەنجەی دیاریکراوی خۆی دیارە بۆیە ئەبێ ئێوەی گەنج کە یەن حوکم ئەدەن لە بەردێکی سەرا و حەڤەی شوباتەوە حوکممان بەسەرا مەدەن چونکە گەر بەپێ ئەوە حوکممان بەسەرا بدەن ئیعداممان دەکەن چونکە لە بەردێکی سەرا برادەری ڕووناکبیرمان هەبووە لەسەر سەکۆکە بووە، بەڵام ئێمەش لە بەرەی پەرژینی پاراستنی خۆپیشاندەران بووین. ئەوە دوو تێڕوانینی جیاوازە بۆ ئیشکردن، بەڵام بەو مانایە نییە ئێمە لەگەڵ ماف و خواستەکانی میللەتی خۆمان و داواکارییەکانی ئەوانە نەبووین. بەس من بە زمانی خۆم تەعبیرم لێ کردووە، ئەو برادەرانی تریش بە زمانی خۆیان تەعبیریان لێ کردووە. زۆر باشە، وەڵامی پرسیارەکە ئەوەیە مەسەلەن دەسەڵات بۆ لە 91 لە 96 لە دوای حەڤەی شوبات هەتاوەکو ئێستاش مەسەلەن بۆ ئەم ئەو نمونەی قوتۆکان هەڵناگرێتەوە بۆ قوتۆکان هەڵناگرێتەوە ئەوە ئەوە ئەبێ ئاڕاستی ئەوان ڕاستە باشە کاک عەتا ئەتوانیت بە هەموو ڕووناکبیرێک بڵێین ڕووناکبیر کاک ڕزگار واڵە ئەوەی کاک ڕزگاری ڵێ بەڕاستەکەی ئەگەر ئێمە ڕووناکبیرمان پێ ئەو کەسە بێ کە زانیاریەکی شمولی هەیە ئەوە دەیان پێناسە هەیە بۆ ئەوە بەڵام دیسانەوە من پێم وابوو پرسیارەکەی کاک ڕزگاریش زۆر بێلایەنە نییە لە پشتی ئەو قسەیەوە ئەوەی تایە ئێمە کێشەیەکمان هەیە بە ڕاستیەکەی برادێکی کەش ئەوەی وت کە چۆن لە سەردەمی ستالینا بەرەی گەل و بەرەی دوژمن جیاکرەوە بەڕاستەکەی ئێستا حاڵەتێک لە کوردستان ڕووی داوە لە حەفتەی شوباتەوە بەرەی گەل و بەرەی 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 دوژمن یا بەرەی دەسڵات جیاکرێت و من پێم وایە ئەوە تێڕوانینێکی هەڵەیە و من بۆ میلەتی خۆمان بەڕاستەکەی ئێمە وەها سەیری ئەوە بکەین من لەو کەسانم دەیان جار ئەوەم نووسیوە ڕەنگە کەسیش من بەقەر من یا با بڵێن ڕەنگە دە کەس 20 کەس وەکو ئێمە ئەو هەموو ڕەخنەمان لە دەسڵات گرتووە تۆ زانی من هەر لەسەر بەرنامەی تۆ چوون بۆ مەحکەمە قسەمان کردووە لەسەرەوە هەمومان دەزانین واقعی کوردستان واقعی کەم و کورتی تایە گەندەڵی تایە کێشەی تایە بەڵام من بۆ خۆم وەکوی کاک هەڵکەوتی جووتی ڕەنگە لەسەر حەفدەی شوباتیش لەگەڵ ئەوەی کە تا سەر ئێسقان هەمومان لەگەڵ داواکاریەکانی خەڵکین داواکاریەکانی خەڵک ڕەوایە دەسڵات لێی ناپرسێ بەڵام ڕەنگە تێبینی زۆرمان هەبێت لەسەر شێوازی کارکردن چۆن تۆ ئەم داواکاریانە بەرزەکەیتەوە چۆن کاری بۆکەی لەبەرەوە بە ڕاستیەکەی ئەگەر پێناسەکردنی ڕووناکبیر لەو ڕوانگەوە بێ ئێمە پێمان وابێ ئەو ڕووناکبیرەی کە لە جومگەیەکی یا لە ڕووداوێکی ئەم وڵاتەدا لە بارودۆخێکا دەبێتە شتێکە بەنەوە بەر دەرکی سەرا یەک کەل یەک وشەی بەر دەرکی سەرای تیانە بەڵام ڕووناکبیرێک ڕووناکبیرە هەموو هەریەکە بە ئاستێک ڕووناکبیرە ئێمە کاک جەعفەر باسی ڕووناکبیرێکی ئەکادیمی کرد یا پسپۆڕێکی ئەکادیمی کرد کە لە بوارێکی تایبەتی بۆ نمونە پسپۆڕێکی ئەناتۆمی تەنها لە پەنجەکانی دەست ئیختساسی وەرگتووە ئەمە ڕووناکبیرێکی جیایە بەڵام دیسانەوە هەموو کەسێک بە پێی پیشەکەی خۆی لە جۆرێکی تایبەتیە ڕووناکبیری هەیە بەڵام ئەو ڕووناکبیریە کە ئێمە باسی ئەکەین و کێ ئەو ڕووناکبیرەیە کە وتمان ئەو کەسەیە کە بە زانیاریەک و بە مەعریفەیەک و بە تێڕوانینێکی وردەوە سەیری کۆمەڵگا دەکات و ڕەخنەگرە لەسەر کۆی دیاردەکانی کۆمەڵگا. باشە وەختێکە کۆمەڵگا چووە پێشەوە وەختێکە بۆ نموونە پێنج ساڵ پێش ئێستا. موجتەمەعی یابانی هاتنە سەر جادە دایک و باوکان موزاهەرەیان کرد دژی وەزیری پەروەردە وتیان ئەبێ لاچێ لەبەرئەوەی کە تۆ لە مەنهەجی پەروەردەیا باپیرانی ئێمە و ئێمە و کردووە بە قارەمان لە جەنگی جیهانی دووەما تۆ درۆ لەگەڵ مناڵەکانمان ئەکەی تۆ ئەبێ بڕۆیت ئەگەر موجتەمەع گەیشتە ئەم ئاستە ئەگەر ڕۆژێ لە ڕۆژان موجتەمەعی کوردی لەزەتی لەوە نەبینی کە هەر گۆرانی بە شان و باڵێ ئاڵێ زانی مەسەلەن کێ دڵسۆزێتی کێ بەدوای مافەکانێوێتی ئۆپۆزسیۆنێکی حەقیقی لەدایک بوو دەسەڵات و کێبڕکێ و تەداولی سوڵتە لەدایک بوو کەواتەی تر مسەقەف ئەبێ بچێتە ماڵەوە بە پێی قسەکانی جەنابت بێ مسەقەف لەسەر تەخەلوفی خەڵک ئەژی. نا نەخێر بە پێچەوانەوە مادەم شتێک هەیە ناوی دەسڵاتە بەردەوام ناشیرینیش هەیە دەسڵاتێک نییە لە گەردوونا دەسڵاتێک بێ کە بەپێی ڕەزامەندیەکانی خەڵک بتوانێت هەموو پێداویستیەکان و هەموو خواستەکانی ئینسان بە بەجێ بێنێ خودا کە ئەو کەونەی دروست کردووە لە ڕوانگەی ئیسلامیە زۆرینەکانیشەوە هەموو پێداویستیەکانی خەڵک وەکو ئەوە نییە کە باشە ئێستا بەم مەفهومەی لە دنیای شەرقا باس ئەکرێ وەزیفەی مسەقەف ماوە بۆ نمونە کائینێک بێ بیر بکاتەوە بۆ نمونە خواردنی جنتیک بەرە بۆ هین شعبی ئەڵمانیەتە سەر جادە بۆ نمونە بۆ گۆڕینی ڕۆژێکی کێشەکان جیایە استبیانێکی سەرتاسەری لە وڵاتا بکرێت تر مسەقەف بەم مەفهومە چ پێویستە شێوازی کێشەکان جیاوازە کاکە ڕەنج مەسەن لە کۆمەڵگای ئێمە لە کۆمەڵگای ئێستا لە کۆمەڵگای بەریتانیا کێشە لەسەر ئەوەیە بە ڕاستیەکەی کە ئێستا ئەو حەبەی دروستی دەکەن بۆ نمونە ئەو ڤیتامین سی کە دروستی دەکەن چەند میلیغرام بێ کێشە لەسەر ئەوەیە لەوێ باشە و نابێ خەڵکیش بیخوا بەڵام تۆ کێشەکانی ناو کۆمەڵگای ئێمە ئەوەندە زۆرە ئەگەر خوای کرد کۆمەڵگای ئێمە بۆ ئاقارە بەرەو پێشەوە ڕۆشت و کە وەکو ئەوەی جەنابت دەیڵێی کە بوارێک نەماوە بۆ ئەوەی ڕووناکبیرەکان ڕەخنەی لێ بگرن ئەو کاتەیە من پێم وایە بوارێکی زۆر باش دەکرێتەوە ئەو کاتەیە ڕووناکبیرەکانی ئێمە لە جیاتی ئەوەی کە ڕووناکبیرێک بن کە بەم شێوەی ئێمە کار بکەن ئەو کاتە دەبن بە ڕووناکبیرێکی پرۆفیشناڵ لە بواری فیزیا کار دەکات لە بواری ئەناتۆمی کار دەکات بەڵام دیسانەوە من دێمەوە بۆ قسەکەی خۆم مادەم شتێک هەیە ناوی دەسڵات و خەڵکە و هەرگیز ناتوانین تەسەوری ئەوە بکەین کە دەسڵاتێک دروست دەبێت نموونەیی بێ بەو شێوەی کە ڕەزامەندیەکانی هەموو مرۆڤ لەم کۆمەڵگایەدا جێبەجێ بکا، لەبەرئەوە هەمیشە بوارێک هەیە بۆ ئەوەی کە ڕووناکبیر، ڕووناکبیری ڕەخنەگر، ڕەخنەگر بێت لەسەری و بەردەوامیش دەسڵات و کەموکورتیەکانی بخاتە بەردەمی ڕەخنەوە. زۆر سپاس، باشە چ ئازایەتیەکی تیایە بۆ نموونە ئێمە سەرجەم ڕەخنەکانمان ئاراستەی ئۆپۆزسیۆن بکەین لە کاتێکا کە نە چەکیان هەیە نە پارەیان هەیە نە دەسەڵاتیان هەیە بە پێی لۆجیکی کاک ڕێکەوت بێت. نا من من بۆی بیگێڕمەوە بۆ دەربڕینەکەم چونکە ئەو دەربڕینە لە چ سیاقێکا هات من وتم ڕووناکبیر ئەبێ ماوەیەک لە بەینی خۆی و دەسەڵاتا دابنێ بۆی بتوانێ ڕۆڵی مەعریفیانە وەکوو ڕووناکبیرێ ببینێ، لێرەشدا بە بڕوای من دەسەڵات هەر دەسەڵاتە، چونکە دەسەڵاتی ئێستا کە حوکمڕانە ئەوی تر دەسەڵاتێکە پێگە و کورسی و حزووری لە ناو کۆمەڵگەی کوردەواریدا هەیە و دەسەڵاتێکی موئەجەلە بۆ داهاتوو کە حوکمڕانی دەگرێتە دەست. من ئەمە بەراوردی ئەو دوو لایەنەم نەکردووە، من لە مەفهوومێکی مەعریفی دەربارەی ڕووناکبیر قسە دەکەم باشە کە بەڵام ئەڵێم ئیشی لە ئەوەی پەیوە. ڕووناکبیر نییە کە بۆ نموونە ئێوە کۆمەکی دروستبوونی ئۆپۆزسیۆن بکەن لە کوردستانا لەبەرەوەی کە ئێمە یعنی حتا وەکو میلەتیش لە مەحفەلی دەولیشا مەسەلەن یەکێتی و پارتی بەبێ ئۆپۆزسیۆن وەکو دوو وەکو دوو هێزی جوان تەماشا ناکرێن پێت وانییە ئیشی ئێوەی ڕووناکبیرە کە لەم لەم قۆناغەی ئێستایا پشتگیری دروستبوونی ئۆپۆزسیۆن بن پشتگیری دروستبوونی تەداولی سوڵتە بن پشتگیری دروستبوونی خەباتێکی پەرلەمانی ڕەنگاوڕەنگ بن بۆی ئەرگۆمێنت هەبێت لە کۆمەڵگا. خۆی لە واقعدا من لە قسەکانیشما ئەوەم دەربڕی کەوە ڕووناکبیر یەکێ لە ئیشەکانی پاراستنی بەها بەرزەکانی دیموکراسییە لەناو ئەم کۆمەڵگەیەدا. ئێمە نەک هەر ئەبێ پشتگیری بوونی ئۆپۆزسیۆن بکەین، بەڵکو ئەبێ ئێمە تێڕوانینمان بەرامبەر بە ئۆپۆزسیۆنیش هەبێ بۆ ئەوەی لە داهاتوودا ئێمە بە هەمان ئەو قەیران و گرفتانەیا تێنەپەڕینەوە کە لەسەر دەستی دەسەڵاتدارانی کوردستان تووشی بووین. کاک جەعفەر، ئەگەر یەکێتی و پارتی وەکو ئەو زەڕبە چەپ و ڕاستەی بەسەریانا ئەهێنی، ئەگەر ئەو دوو جەبەروتە بن بۆ تاوەکو ئێستاش زۆرینەی خەڵکی کوردستان لەگەڵیانایە؟ پێت وایە خەڵکی کوردستان مەنتقی نییە و متەخەلیفە لەبەرەی لەگەڵ یەکێتی و پارتیان؟ بەڵێ من سراحتەن من ڕاست و چەپم بەسەردا نەهێناون من ئەسڵەن ڕەنگە لە قسەکانمدا گوتم ئەوەی ناو ئۆپۆزیسیۆنیش هەمووی هەر فریشتە نییە یانی ئەو ڕووبەرانی کە ئۆپۆزیسیۆنیش کاری لەسەر دەکا هەمووی ئەو ئەندام و هەوادارانی کە هەیەی هەموو هەر فریشتە ئاسانینە و ئەوانەی ناو دەسەڵاتیشن بە هەمان شێوە ئێمە قسەمان لەسەر شتێک کردووە کە دەسەڵات لەم نیشتیمانەدا نەیتوانیوە لە ڕێگای دروستکردنی پەیوەندیی پتە و پەیوەندیی بەهێز لەگەڵ ڕووناکبیراندا وەی بە گوێگرتن لە من یەک شت دەڵێم کاکە ڕەنج ئەگەر لە دوای ڕاپەڕینەوە دەسەڵات لە هەرێمی کوردستاندا گوێی لە ڕووناکبیرە ئەوەی کە ئێمە پێمان وایە با دەرەوەی حیزب بن، بەشێکیان دەرەوەی حیزبیش بوون، گوێی لەو ڕووناکبیرانە گرتبا کە کاک هەڵکەوتیش لە زمنیاندا بووە، یانی گوێی لەو ڕووناکبیرانە گرتبا ئاراستەی سیاسی و ئاراستەی کاری ئیداری و حوکمداری لە کوردستاندا. بە جۆرێکی تر دەبوو. ئەمڕۆ ئەو وێنانەی کە ئێمە دەیبینین، وێنە ناشیرنانەی لە ناو دەسەڵاتی کوردی، لە ناو ئیدارەی کوردی، لە ناو حکوومەتی کورددا، بڕوا بکە ڕەنگە بە شێوەیەکی زۆر کاڵتر بمانبینیبایە. ئێمە لە کوردستاندا حکوومەتمان هەیە، بەڵام حکوومەت دەسەڵاتدار نییە. دەسەڵات هەیە لە پشتی حکوومەتەوە، حکوومەت ئاراستە دەکات. شتێکی تر هەیە ناوی دەسەڵاتە لە پشتی حکوومەتەوە، شتێکی شاراوە هەیە، شتێکی گەورەتر هەیە. یانی زەبەلاحێکی تر هەیە حکومەت ئاراستە دەکات، حکومەت بێ دەسەڵاتە، ئەمە یەکێک لە گرفتە قورسەکانی دەسەڵاتی ئێمەیە پێویستە قسەی لەسەر بکرێ، دوای جگە لەوە من. وەڵامی پرسیارەکەی ئەو بەڕێزە بەرەوە. بەڵێ باشە من ئەگەر ئەگەر ئەم مەسەلەی حاڵەتەیە نەمگوتووە بۆ خەڵکی دیکتاتۆرن، کوردستان باشە بەڵێ ئەوە نەم. نەدوتووە بەڵام شەقی دووەمی پرسیارەکەی بۆ خەڵکی کوردستان زۆرینەی لەگەڵیانایە. بەڵێ زۆرینە و کەمینە من تەسەوڕ دەکەم ئەگەر ئێمە قسە لەسەر زۆرینە و کەمینە بکەین، بەڕاستی زۆرینە و کەمینە لە کاتێکدا دەردەکەوێت تۆ لە وڵاتێکدا بی سیستەمێکی دیموکراتی تێدا بێت، لە وڵاتێکدا بی فەزای ئازادی و فەزای دەنگدان و هەڵبژاردن مەسافەیەکی یەکسان وەربگرێت بە شێوەیەکی عادیلانە بۆ هەموو کەسێک، لە وڵاتێکدا بی هێزی چەکدار هێزی حیزب نەبێ، پارە پارەی حیزب نەبێ، ئیدارە ئیدارەی حیزب نەبێ و حیزب عەفو حکوومەت نەبێتە بەشێک لە سەرخستنی حیزبێکی موعەیەن، حیزبێکی دیاریکراو ئەلیف یا با لە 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 پرۆسەی هەڵبژاردندا، ئەو کاتە تۆ دەتوانی حوکم لەسەر زۆرینە و کەمینەی ئەم کەواتە نیشتمانە بدەی. کەمینەی کە لەگەڵ ئۆپۆزسیۆنایە کەمینەی نەوعین و زۆرینەی کە لەگەڵ ئەمانەیە زۆرینەی نانەوعین؟ من پێم وایە بەڵێ. ئەگەر ئەگەر ئەوەی کە من دەیڵێم هەڵبژاردنێکی لەم شێوەیە بکرێت لە کوردستاندا، سەت هەڵبژاردنی تر لە ئێستادا بەم شێوەی ئێستا، لەم فۆرمەی ئێستادا لە کوردستان دووبارە بکرێتەوە، هەر یەکێتی و پارتی زۆرینە دەبن. زۆر باشە، بەڵام ئەک ڕەنگە عەفوم من دەکەی ناچمە یەک ناو ئەم گفتوگۆ سیاسییەوە، لەوانەیە ئێستا کەسانێک بڵێن ئەی بۆ قبوڵتان بوو وەکو ئۆپۆزسیۆن، بەڵام من ناچمە ناو ئەم جەدەلەوە. وەڵامی ئەویش پرسیار. وەڵامی خۆی هەیە بێگومان. قسەکردن لەسەر دوا حەڤدەی شوبات و دابەشکردنی دونیا لە دوای حەڤدەی شوباتەوە لە بەینی ڕەش و سپیدا، لە بەینی شەیتان و مەلائیکەتدا، من ئەوەش نابینم. ڕەنگە لێرە و لەوێ من قسەیەکی وا بکەم، بەڵام ئەمە ناکرێت تۆ ئەمە تەعمیم کەی و بیکەی بە شتێکی شمولی و ئیدی هەموو کۆمەڵگای پێ داگیر کەی. و ناشکرێت چۆن لە ناو یەکێتی یان ناو پارتیدا کەسێک قسە دەکات کە لە ئاستی مەسئولیەتدا نییە، من ئەمە تەعمیم کەم و هەموو نیشتمانی پێ داگیر کەم و بیکەمە سیاسەتی گشتی ئەم حیزبە سیاسیە دیاریکراوە. ئەمە ئەمە حاڵەتێکە، ڕوانینێکە من پێم وایە ڕوانینێکی تەندروست نییە، ڕوانینێکی ئیفلیجە، ڕوانینێکە لە شوێنی خۆیدا نییە. زۆر سپاس بۆ هەموو لایەکتان. ئەگەر کۆمێنتێکی کۆتایی و هەبێ ڕووناکبیران بە کورتی ڕووناکبیران چی بکەن لە نێوان ئەم مناقەشە توندوتیژەی دەسەڵات و ئۆپۆزیسیۆندا ڕووناکبیران چی من پێم وایە ڕووناکبیر لە وڵاتی ئێمەدا ڕووناکبیری حیزبی بە تایبەتی لە وڵاتی ئێمەدا نەیتوانیوە لە دوای ڕاپەرینەوە تا ئەم ساتەوەختە ئەم ڕۆلە ئیجابیە بینێ کە لە خزمەتی دیموکراسیە کە لە خزمەتی گەشەکردنی کۆمەڵایەتیە کە لە خزمەتی کردنی دروستکردنی پەیوەندیەکی تەندروستە لە نێوان هێزە کۆمەڵایەتیەکاندا لە خزمەتی فراوانکردنی پانتایەکانی ئازادی و فەزای ئازادی و ئازادی ڕادەربرین و ئازادی ڕۆژنامەنووسیە لەم نیشتمانەدا کە پێویست بوو ئەمە بکات. پێویست بوو لە پاڵ حیزبەکانیانەوە هێزێکی فشار بێ، هێزێکی نەوعی فشار بێ لەسەر هێزە سیاسیەکانی خۆیاندا بۆ ئەوەی بتوانێ هێزە سیاسیەکانیان ناچار بکەن پشتیوانی لەمە بکەن. ڕووناکبیر چی بکات لە نێوان ئۆپۆزسیۆن و دەسەڵاتا کە پانتای ئەم ئەم قەیران ئەم نیقاشە کە ڕەنگە قەیرانیش نەبێ ڕەنگە تەجاوزی قەیران بێ ئەم پێکدادان و دروستبوونی جیاوازیە لە ناو کۆمەڵگا مەسەلەن بەڵام ئەم حاڵەتە مێزەکەی ئێمەشی و موناقەشە مەعریفیەکەی ئێمەشی کۆنترۆڵ کرد ڕووناکبیر چی بکات؟ بە بۆچوونی من ڕووناکبیر ئەو ڕووناکبیری من مەبەستمە دەبێ سەربەخۆ بێ و وەکو چاودێر ڕابوەستێ و ڕەخنەگرێک بێت لە هەموو ئەو بارودۆخەی هەیە چ لە دەسەڵات و چ لە ئۆپۆزیسیۆن ناشرینەکانی هەموو لا کەم و کورتەکانی هەموو لا بخاتە بەردەم ڕەخنەوە و ئەرکی ئەو ئەوەیە و بۆچوونی من ئەو ڕووناکبیرەی کە سەنگەرەکەی خۆی بردووەتە ناو حیزبیەوە ڕووناکبیری حیزبە ئاساییە بەڵام کێشەمان ئەوەیە بەڕاستەکەی ئێمە هەتاکو ئێستا بەشێکی زۆر لە ڕووناکبیری ئێمە لەبەر ئەوەی بەداخەوە بێ ئاگاین لە مێژووی خۆمان لە سەرچاوەی ململانێکان لە کێشەکان و ئەوەش وای کردووە تا ڕادەیەکی زۆر ڕووناکبیرانی کورد شێوەیەک لە پاشکۆبوونیان تیابێ بۆ بۆ ئەحزاب چ لە دەسڵات بێ چ لە ئۆپۆزیسیۆن بێ و ئەوەش وای لێکردوون بە ڕاستیەکەی کە دەسەڵات گوێی بیستنی نەبێ و گوێ لەمان نەگرێت. دوا کۆمێنتی بەڕێزتان؟ بە بڕوای من لەم قۆناغەدا کە قەیران لە کوردستانا هەیە من پێم باشە ڕووناکبیران ڕۆڵێکی گەورە ببینن لە بەهێزکردنی ئەو دیالۆگە لەسەر ئاستی کوردستان بە ئاڕاستەی زیاتر هێنانە ئارای لێبوردەیی، بە یەکتر قبوڵکردن و و چارەسەرکردنی گرفتەکان بۆ بنیادنانی داهاتووی کۆمەڵگە و ڕزگارکردنی لەم توندوتیژیانەی کە لە ناو بارودۆخی کوردستان هەیە. زۆر سپاس بینەرانی بەڕێز و خۆشەویست دووبارە ڕێزی خۆم و کۆی ستاڤی ئەم پرۆگرامەتان پێشکەش ئەکەم و کاتێکی خۆش بۆ هەموو لایەکتان دووبارە بەخێر بێن.